بردەوامی ناڕەزایەتی و گازندەی هاوڵاتیان لە بوونی سەدی بێلانە لە گەڕەک و کۆڵان و شوێنەگشتیەکانی شارەکە، کەسانی پسپۆڕ و بەرپرسە ئیداری و پەیوەستدارەکانی سلێمانی لە زانکۆی شارەکە کۆکردەوە و لە پانێڵێکی زانستیدا گفتوگۆ کرا لەبارەی چارە زانستیەکانی ئەو پرسەوە. ئەوەی کە ئێستا ئەم دیاردەیە ئەوەنە زیادی کردووە لێکەوتەی یەکەمی کارتێکەکانی کۆرۆنایە، چونکە دوو ساڵ کەس نەچوویە دەرەوە، ئەمان شوێنی خواردنیان نەماوهاتونە شارە گەورەکان بەهۆی تەلبەندکردنی چواردەوری سلێمانییەوەیە لە سیتەک و لە زرگوێز و لە مێرگەپان و لە گڵەزەردە و لە شوێنەکانی تر خەڵک وازانێ هەر ڤێلایەکە و تەلبەنی کایتر بەسە نازانێ شارەکەی پڕەبێ لە سەگ پڕەبێ لە ئاژەڵی بەرەڵا و ئەو دۆخانێتەوە کە ئێستا هەمووتان باسیەکەن و خەڵکی تر کە ئێمە لێرە چارەسەرمان بۆ دۆزیوەتەوە بە دووتەنی سەگ لە شارەکانی ترەوە نەقڵەکا بۆ سلێمانی. پلانێکی تۆکمە دابنێت هەروەک چۆن دامانناوە گروپاسمان جیا کردوێتەوە هونە گروپێک بەس داتاکان کۆکاتەوە لە گەڕەکەکان کە ئەم سەگی بێلانە لە شوێ زۆر هەیە و هەروەها گروپێک بەس ترانسپۆرتیشنەوە چەل سەگەکان بگەینێتە شوێنی و بەس گروپێک بەس چۆنەڵی سەگەکان ڕاو بکات بە شێوەیەکی ئەکادیمی بە شێوەیەکی پرۆفیشنالانە گروپێک بۆ نمونە لە شوێنی مەبەس نەشتەگەریەکە ئەنجام بن گروپێک چاودێری سەگەکان کەن پێش ئەمەلیات و دوای ئەمەلیات یعنی ئەمە پلانێکی زۆر تۆکمەمان داناوە. گەرچی لە سنووری سلێمانی چەند ساڵێکە شێلتەرێکی تایبەت بە کۆکردنەوە و خزمەتکردنی سەگە بێلانەکان کراوەتەوە و شارەوانی سلێمانی و ڤێتەرنەری سەرپەرشتی دەکەن، لەگەڵ ئەوەشدا تا دێت سەگی بێلانە لە ناوەندی شار و شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیان ڕوولەزیادبوون دەکات. لێپرسراوی شەڵتەرەکەش دەڵێت بە بەراورد بە ئازۆری سەگە بێلانەکان کە ڕستە و پێداویستیان نییە بۆ کۆکردنەوەیان. ئێمە کێشەکەمانەوەی تەنیا یەک سەیارەمان هەیە بۆ گرتنی ئەم سەگی بێلانانە و خەڵکێکی زۆر زۆریش داواکە شاریش بەرەو فراوانی و بەرەو گەورەی ڕۆیشتووە هەمدام و دەستگاکانیش لەبەرەوە ئێستا ئەمان بەتەمان ئەوەی کە پەرە بە هەمووکو سەیارەکان هەمووکو شەکی بەنجیش خۆیان بەکاری بێنن چونکە ئێمە ناتوانین ئەو چەکە بەکار بێنن. ئاژەڵ دۆستان ڕێکارەکانی حکومەت بە گونجاو نازانن و دەڵێن شەڵتەری سەگی بێلانەکان نەشیاو و نەگونجاوە. خەڵکێکی زۆر فۆبیای هەیە، ئەم فۆبیایش لە کەلتورەوە بۆمان ماوەتەوە ئەوانش ناخۆ لە هەموو عالەمەکە کە سەکەرێیە و تەوانە سەر لە وڵاتێکی ئەوروپیا ئەگەر کەسێک سەگێکی بەدەستەوە بێ بە شێوازێک هەڵسوکەوتێکە ئەو سەگە یەکسەر تەلەفۆن بۆ پێچەندەرەگری لە دیارە ساحێبەکەی خراپە لەگەڵێ لێرە مشکلەکە بەس کەلتورە هەر لە مناڵەوە فێر کراوین چ غەو خە. سەگی بێلانە چەند ساڵێکە بۆتە دیاردەیەکی بەرچاو لە شار و شارۆچکە جیاوازەکان. سەرباری گرتنەبەری چەندین ڕێکار بۆ بنبڕکردنی بەڵام بێسوود بووە. ئەوەش لەکاتێکدایە ناو بەناو حاڵەتی پەلامارددان و بریندارکردنی هاوڵاتیان بەهۆی سەگی بێلانەکانەوە ڕوودەدەن. ڕزگار جەبار کێنێن؟ سلێمانی.